کاکان کوی؟ وەزعت کوا؟ ئەحواڵت کوا؟ وتم با خت و پڕم سمەکەنی کوی سەعات کوا؟ تەندروستیت باشە؟ چ تینایە ئەوڕۆ؟ بڕەکێ نێزیکۆ بڕێک نێزیکۆ لەو ناکەوێ. زۆر لە کتب پڕیاتی. قەی ناکە. ئەو با ئەتۆ ئەو با لێت دەلوێ خۆ سارشانێ ماشەڵا. کوی وەزعت کوا؟ حاڵت باشە؟ چ تینایە؟ بەخوا هەموو شتم مینایە. هەموو شتم مینایە. وەرە با پێ ئەمن جار لە کفتەی دەست پێ بکەم. ئاتۆ بڕە بە خۆت دەنازی بە ئیشە خۆ دەنازی لۆ بە تو دەنێن پاشای کفتەی. ئەخر کفتەکەم شازە لۆێ. ئەوە. ئەدی ناوبانگم پێ دەرکردی لۆێ پێ مەرن پاشای کفتەی. ئێستا دەوەرە ئەوجا لۆمان بەعس کە لەوە ڕا دەست پێکە. یەکەم جار بەخێر بێن بە خۆت و ستافەکەت. سپاس دەکەم. ئەمن لەو فیستیڤاڵی بەشدارم، دەستخۆشی لە کاک کارزان یەکەم سەرۆکایەت شارەوانی، دەستی خۆشبی، دەرفەتەکی زۆر باشی لۆ مەدانە. گوتم کارزانی مێردی نەری. لێرانەکە ئاتینە ئیشەکەین، خەرک ئەناسی، شتەکانی خۆن ئەفرۆشین و ئەمن خواردنی کوردەواریم هەیە و شیرنی کوردەواریشم هەیە، هەردووکیان خورما و کلیسە. خواردنەکانیشم کفتەیە، کفتەی سۆر و سپیە، ئاپراغی سۆر و سپیە، fast food یشم هینایە ئەو جارەی لەبەر گەنجی ئێستا داوایانە کرد، کوبەیە، مینی پیتزا، لحم بالعجینە، بڕمەیە، کولیچەیە، هەموو شتێکم هینایە. ئەوە ئەمە دێن دۆرمە، ئەمە دێن ئاپرا. ئەمە شەرین ئاپرا بەڕوانسی. ئەوە چێوە دەرێن نوشتەیە؟ ئەوە بەس بە پەلکە مێویە، سپیە، سادەیە، گۆشت و شتی تێدا نییە، بەس بە مێوی پێچرایتەوە، ئەوەشیان عەتیادی ئاپراغی سۆرە مشەکەل. ئەدی ئەوانە بڕەکێ. ئەوە کفتەی ڕواندزی، ئەبی ئەمە بە کفتەی ڕواندزی ناسرایمە، ئەبی ببینن بزانن داخۆ کوا. ئەوجا ئەمن نازانم ئەتوو زۆر جار دەرێ ئەمن پاشای کفتەیمە. بەڵێ. کفتەی ڕواندزی جیاوازەکەی چیە؟ جەماعەت تەماشاکەن. ئەتوو کفتەی مەت خواردیە. ئەبی ئەتوو برێ جیاوازەکەی چیە؟ ئەمن لە ئێستادا باس ناکەم، ئەس نەی بخۆت باس کە گەرا بخۆم دەزانم. وەڵای کفتەی ڕوانزی جیاوازەکەی ئەوەیە زۆر زۆر ناسکە، زۆر. ناسکە. یعنی طبعا هەموو کەسێک ئێستا ئەرێ ئەو کفتەیە هیچ لە شکل هیچ فەرقەکی نییە دەگە کفتەی دی، بەس لە تام و لە خواردن زۆر جیاوازە، زۆر ناسکە، ئەگەر کفتە ناسک نەبوو بەڕای من ناخۆی. لە هەموو فیستیڤاڵەکان بەشداری دەکەی؟ ئەرێ وەڵا زۆربەی فیستیڤاڵەکان بەشداری و ئێستا حالیەن ئێستا ئەو ڕێکخەری فیستیڤاڵانە بە خۆیان تەلەفۆنم لۆ ئەکەن، یعنی ئەرێن حەزن لێ دەگەرن بەشداری. بەس لە فیستیڤاڵ با برێن بەشداری خواردن تێ یان لە بۆنە و کاتەکان کەش خواردن تێ؟ نا جێی خۆم هەیە لەسەر تەڵەبیە order، یعنی مەطعەمم نییە جێی دانیشتن، بەس لەسەر تەڵەبیە. لە ڕێگەی سناپ و شتی داوا دەکەن؟ لە ڕێی سناپ و ئینستا و ڕەقەم تەلەفۆن و ئەوانە داوا ئەکەن، و لێرانەش ئەوەی ئەمناسی ئەخوا داوا ئەکا، یعنی جاری پاشتر و پاشتر داوا ئەکاتەوە. سفرە و خوانت هەر ڕەنگین بی. زۆر مەمنونم، بەخێر بێی سەر. کاسە و قاسەت هە پڕ بیتن. زۆر مەمنونم. خواردنەکان بەتام دیارن، هەر ئاوەدان بی، بەو هیوایەن بازاڕت گەرم و گوڕ بی. زۆر مەمنونم. ئەمە دەڕۆین. زۆر مەمنون.